ئەو سەرۆکەی تاق و تەنیا بەرامبەر ئیخوان موسلمین وەستایەوە و بەبێ بینینی هیچ شەڕێک لە سەرەتادا بووە بەڕێوەبەری هەواڵگری و ئاسایشی وڵاتەکەی خستە ژێر دەستی خۆی، دواتر بۆ سەرکردایەتیکردنی وڵاتێکی 111 ملیۆن کەسی. عەبدولفەتاح سیسی، سەرۆکی میسر، دۆڵی پاشاکان. لە وەڵامی کچە گەنجێکی کورد لەبارەی ململانێکان، کەمینەکان، ڕق و کینە لە جیهان و مافەکانی مرۆڤ، بەتایبەتی داننەنان بە ئایندەی کورددا، عەبدولفەتاح سیسی، سەرۆکی میسر ڕایگەیاند، ئەوەی لە ماوەی 70 بۆ 80 ساڵی ڕابردوو ڕوویداوە کە دابەشبوونی دەوڵەتی کوردی بووە و دیفاکتۆیەکیان لە تورکیا، سوریا، عێراق و ئێران و شوێنی دیکە سەپاندووە، ئازاربەخشە. بەڵام ئەوە بەراورد دەکەم بە پشتبەستن بە کار و ئاشتی، کەس ناتوانێت ناسنامەت لێ ببات بە بەڵگەی ئەوەی لەگەڵ هەموو ئەوانەی ڕوویان داوە، ئێستا تۆ قسەمان بۆ دەکەیت. عەبدولفەتاح سیسی دەڵێت، هیچ کەس ناتوانێت ناسنامەی کورد بسڕێتەوە و زمان و دابونەریت و ڕۆشنبیری کوردان ماوە و هەیە، سەڕەڕای ئەو دابەشبوونەی کراوە، بەڵام ماوەی 60 ساڵە شەڕ و پێکدادان هەبووە کە توانا و دەرامەتی گەلی کوردی بەهەدەر داوە، ئەوە بەهایەکە لە کیس کورد دراوە، پێویستە ئەو هەوڵانە بدرێن لە بواری بنیاتنانی تواناکان و لێهاتوویی، خوێندن، تەندروستی و پەرەپێدان. عەبدولفەتاح سیسی لە 19 ی تشرینی دووەمی ساڵی 1954 لە قاهیرە لەدایک بووە. ئەفسەرێکی سەربازی میسرییە و لە مانگی تەمووزی 2013 بووە سەرکردەی دیفاکتۆی میسر، دوای ئەوەی سوپای وڵاتەکەی محەممەد مورسی سەرۆککۆماری لە پۆستەکەی دوورخستەوە، سیسی لە مانگی ئایاری 2014 بە سەرۆککۆماری هەڵبژێردرا و لە مانگی ئازاری 2018 بۆ خولی دووەم هەڵبژێردرایەوە. سیسی لە ساڵی 1977 لە ئەکادیمیای سەربازی میسر دەرچووە، دواتر لە هێزی پیادە خزمەتێکی زۆری کردووە، وەک ئەفسەرانی دیکەی میسری نەوەی خۆی هەرگیز شەڕی نەبینیوە. بەڵام لە ڕێگەی ڕیزەکانەوە پێشڕەوی کرد بۆ ئەوەی فەرماندەیی فیرقەیەکی پیادەی میکانیزکراو بکات و دواتر وەک فەرماندەی ناوچەی سەربازی باکووری میسر کاری کردووە. ساڵی 2010 لە پۆستی بەڕێوەبەری هەواڵگری سەربازی دامەزرا. سیسی لە ساڵی 2022 لە کۆنفرانسی گۆڕانی کەشوهەوا جیاواز لە تێڕوانینەکانی دیکەی هەستایەوە و وتی، هەسارەی زەوی بۆتە شوێنێک کە مرۆڤایەتی بە بەردەوامی مەینەتی تیادا دەبینێت، کات لەدەست نامێنێت و جیهان لە کۆتایی چەند ساڵێکی زۆر گرنگ نزیک بووەتەوە. کە دەبێت سوود لەو کاتەی کە ماوە وەربگیرێت و شەڕەکە بەو شێوەیە یەکلایی بکرێتەوە کە هەموو وڵاتانی جیهان پێکەوە براوە بن. سیسی لە هاوینی 2013 دا ناوەندی سیاسەتی میسری گرتە دەست، دوای ئەوەی بزووتنەوەیەکی ناڕەزایەتی بە ناوی تەمەرود واتە یاخیبوون سەری هەڵدا و داوای لابردنی مورسییان کرد. ئەگەر لە ڕێگەی هەڵبژاردنێکی پێشوەختەشەوە بێت ئەم کارە بکرێت. لە 30 حوزەیران خۆپیشاندانەکان دژی مورسی گەیشتبووە قەبارە و چڕییەک کە لە دوای لابردنی موبارەک لە شوباتی 2011 نەبینرابوو. بەشێک لە خۆپیشاندەران دروشمیان بۆ سیسی دەگوت کە بە هەمان شێوەی مورسی لە پۆستەکەی دووری بخاتەوە. لە یەکی تەمووزدا سیسی پەیامێکی توندی بۆ مورسی نارد کە لە ماوەی 48 کاتژمێردا قەیرانەکە چارەسەر بکات. مورسی هەندێک دانوسانی پێشکەش کرد، بەڵام ئامادە نەبوو دەست لە کار بکێشێتەوە یان ڕازی بێت بە هەڵبژاردنی پێشوەختە. بۆیە لە سێی تەمووزدا سوپای ئەمریکا لە پۆستەکەی دووری خستەوە و. دەستبەسەری کرد. Declare before the court the early presidential election where the justice of the constitutional court will run the state's affairs during the interim. هەرچەندە ئەم دەستێوەردانە بە دڵی لایەنگرەکانی مورسی و ئیخوان موسلیمنەکان نەبوو، ئیدانەی زۆری دۆخەکە و سیسیان کرد و دەیانوت سیسی تۆمەتبارە بە هەڵوەشانەوەی دیموکراسی و لابردنی سەرۆک، بەڵام سیسی بەردەوام بوو لەسەر ئەوەی کە دەیکوت سەربازان تەنها پشتگیری ئیرادەی گەلیان کردووە و هیچ شێکی تایبەت نەبووە. ئەمەش هێندەی تر ئیخوان موسلیمینەکانی تووڕە کرد و لە تەواوی وڵاتدا ناڕەزایی و خۆپیشاندانیان ئەنجامدا. بەشێکی زۆر لەو وڵاتانەی نزیکین لە بیروڕاکانی ئیخوان موسلیمین ئەوانیش ناڕەزاییان دەربڕی و وەک هێزێکی تووڕە دژی عەبدولفەتاح سیسی مانەوە. عەبدولفەتاح سیسی سەرۆکە بە ستراتیژ و لێزانەکە هێشتا سەرۆکی میسرە و بۆ سێیەم جار هەڵبژێردراوەتەوە و پێناچێت بە ئاسانی دەستبەرداری پۆستی سەرۆکی وڵاتی خاوەن نیل و دۆڵی پادشاکان بێت.